سڵاوتان لێبێ بینەرانی خۆشەویست لە شاری هەولێرین بەرنامەیەکمان ئامادە کردووە پرسیارەکەین ئاخۆ کاتێک کە کوڕەکان پیاوەکان کۆبنەوە ئەو بابەتانی کە قسەی لەسەرەکەن چییە؟ یاخود ژنەکان کاتێک کە کۆبنەوە بەیەکەوە ئەی ژنەکان باسەکانیان لەسەر چییە بابەتەکانیان لەسەر چییە؟ لەگەڵمانا بن. باسی ژیانی خۆی و ڕۆژانە و بەڕێکردنی ڕۆژانەی ژیانی. هەیە زیاتر مەسەن باسی ئاڵتون و مەسەن ئەو شتانە دەکات کە مەسەن ناو کۆمەڵگا باوە زیاتر. هیوایەتی ژن زەمە. وەڵا باسی دەکەین باسی ژیان دەکەین. وەڵا باسی چەکەین باسی هیچ ناکەین بەس باسی چی و چتی وا دەکەین. بە زۆری پیاو باسی دەرەوەی بازاڕەکە بڵێن بە زۆری هیوایەتی سەیارەیە و هیوایەتی سەفر و سیاحە و ئەمانەیە. ژن باسی هەموو شتەکی دەکات. هەموو ژنێک نا. ژنانیش بە هیوایەتیان بەڕاستی ڕاکەنە ناو قەیسەری بۆ ئاڵتون. ژنیش هەیە نا مەسەن ئێستا هی خۆم حەزم زۆر لە ئاڵتون نیە. وەڵا باسی زەمانێ دەکەن. تۆ ئەم برادەرە بێکەوە هاتونەتە دەرەوە ئەو قسانەی کە ئەیکەن بابەتانەی ئەیکەن بۆ یەکتری زیاتر پیاو باسی چی ئەکات لەگەڵ یەکتریا؟ باسی ژیانی خۆی و ڕۆژانە و بەڕێکردنی ڕۆژانەی ژیانی. پێکەوە چونە دەرەوە و سیارە تێکچونە و. بە زۆری باسی ئەوەی دەکا حکومەت چی کردەوە چ پیاو تەشکیل باسی کردوە. سیاسەت ئەکات؟ سێ بەشی ئێستا ئا. لەبەوەی یانی ئێستا ژیان پەیوەستە بەو بابەتەیەوە. بۆ پیاو خەریکی سیاسەتە مەسەلەن دایمە ئێستا خۆت باست کرد وتت پیاو مەسەلەن دایمە خەریکی باسەکانی لەسەر سیاسەتە. ئەمە ئەوە کاک کاروان ئەوە لە مێژ ئەو شتە لە کورددا بووتە دوو بەش ئافرەت شتێکە و پیاوی شتێکە ڕۆژهەڵاتی ناوەڕاست جیاوازە لەگەڵ دەرەوە ئێستا لە دەرەوە ئافرەت هەمان سیاسی لێرەش هەیە سیاسی هەیە یانی ئافرەت سیاسی هەیە بەڵام ئەوەی کە زیاتر پیاوە لەبەرئەوەی سەرکردەکان هەر هەمووی پیاو بووینە لەبەرئەوەی پیاو زیاتر هەلومەرجی بۆ ڕەخسایە لە دەرێ لەوانەیە ئافرەتێک نەتوانێ بێتن کاری سیاسەت بکا لە ماڵەوە کێشەی بۆ دروست بکا. باسیشی ناکەن؟ نا مەسەلە ئێستا هیچ شتێک ئێستا وتەیەکی زۆر جوان هەیە ئەڵێ ژن ژیانە هیچ شتێک بەبێ ژن ناکرێ. ئەو مەوزوعانەی کە باسی ئەکەن چین؟ زیاتر ژن حەزی لە زەمە. زەم یانی کە کۆبنەوە بەیەکەوە زەمەکەن؟ هیوایەتی ژن زەمە. ژن باسی هەموو شتەکی دەکەن یانی لە کا ڕەنگە لە لە دەقەشی باسی چەندەها بابەتی بکەن. ژن باسی سیاسەت دەکات؟ هەموو ژنێک نا. ئا زۆر ژنیش هەیە باسی ئەکا بەس کەم هەموو ژن ژنێک یان زۆر ژن؟ کەم کەم ژن. بۆچی کەم ژن تاقەتی لە سیاسەت؟ لەبەرئەوەی ژن وەک خۆتەزانی عونسوڕێکی ناسکە کە دروست بووە ڕەگەزێکی ناسکە دائیمەن حەزی لە شتە جوان و ناسکەکانی ژیانە حەزی لە شتە عونفەکان نییە سیاسەتی شتێکە لەوانەی کە عونفە لە ژیانا بۆیە ژن لەبەر باسی ناکات. ئافرەت حەز ناکات توخنی کەوێ. پیاو باسی چیە کا زیاتر؟ وەڵا بەحسی زەمانێ دەکا زەمانە چ لە گۆڕێ بەحسی وە دەکا کاسبیە و بەحسی ئیش و کارە و بەحسی ئەو شتانە ژنیش بەحسی مار و جلک و بەرگ و ئەو شتانە. هەموو ژنێک نا. ژن کە کۆ بێتەوە دوو سێ ژن کۆ بێتەوە باسی چیەکەن ژنان؟ وەڵا باسی چەکەین باسی هیچ ناکەین بەس باسی چی و چتی وا دەکەین. ئەڵێن ژن زیاتر باسی ئاڵتون و ئەم شتانە ئەکەن. وەڵا لەوان تەبعەن وێ بەس زۆریش ئەوها نیە بەو دەرەجەی. ئەی باسی سیاسەت دەکەن؟ نا وەڵا. باشە کە مێردەکە و ئەگەر باسی سیاسەت کا پێی ئەڵێی توخوا باسی سیاسەتم بۆ مەکە؟ نا وەڵا قەت بەم نەگوتی. بۆچی پیاو زیاتر باسی سیاسەت ئەکەن ئەگەر دوو پیاو بەیەکەوە کۆبنەوە؟ وەڵای تەبعەن پیاو مەسەلەن سیاسەت زیاتر پیاو کردیتی لە قەدیمەوە مەسەلەن ژنیش کردیان بەس زیاتر پیاو کردیان بۆیە زیاتر پیاو باسی سیاسەت دەکا. قەت بووە تۆ باسی سیاسەت کەی بۆ ماڵەوەتان و بڵێ توخوا باسی سیاسەتم بۆ مەکە؟ بەخوای زۆر جار زۆر ئێخباری دەکەمەوە ئەوان پێیان خۆش نیە دەرێ بەسە ئێخبار هەموو هەموو ڕۆژ ئێخبار ئێخبار لەوانەیە زۆر پێ خۆش نەبی. بۆچی لە ئەخبار بێزاری کە مێردەکە و سەیریەکە؟ ئەمە عەڵقەمان پێ خۆشترە و چیتان پێ خۆشترە؟ حەڵقە عەڵقە. حەڵقەکەتان پێ خۆشترە. گۆرانی وا؟ نا وەڵا حەزم لە گۆرانی نیە بەس حەزم لە حەڵقانە. باش بۆچی ئەڵێن ژنان کە کۆبنەوە دەست ئەکەن بە زەمکردن ئەمە یەکێکە لە قسەکردنەکانی ژنێک خۆی ئێڵێ ئەڵێ ئێمە کە کۆبینەوە زیاتر زەم ئەکەین. هیوایەتی ژن زەمە ڕاستیەکەی. بۆچی؟ وەڵا ئەمە زەمێ کەسم نەکردیەوە حەزم لێ نیە زەم ئا ئا حەزم لە زەم کردنێ نییە بەس زۆر ژنیش هەیە واکە بەڵێ. پیاو باسی چیە کاکە مەسەن دوو ڕەفیق بەیەکەوە بن دوو برادەر بەیەکەوە بن باسی چیەکەن؟ وەڵا باسی دەکەین باسی ژیان دەکەین ئێمە ژیانمان کاسبیمان نییە کاس ئەوەمان نییە لە دوو باسی ئەو شتانە دەکەین دوورین لە کار. ئیشی باسی بێ ئیش دەکەن ئیشت چیە ئیش چ دەکەی چ ناکەی ئەو ئەو قسانەیە. ئێ کاکە مە مەعیشەت نیە مەعیشەت چی بکەین مەعیشەت کاسبی نیە ئیشەکەی ئێمە کار و کاسبیمان نیە چی بکەین لەوێن دەچی دەچی بۆ وێن دەرێ دەبی لایەنێک بی دەچێ بۆ لایەنێک شوێنێکت کاسبیەکت بۆ ناکەن. قەت لە ژنەکانتان یاخود لە کەسێکی نزیکتان ئەگەر ژنتان هەیە وانیە؟ بەلێ چۆن؟ پێتان وتوە ئەرێ ئێوە کە کۆبنەوە باسی چیەکەن؟ تەبعەن دیکو. باسی ئەو شتە دەکەن دەڵێ بابە ئێوە بۆ کاسبێ ناکەن بۆ بۆختان بۆ شوێنێک ئیشێ ناکەن ئیشی چی بکەن ئەکە فەرم ئەمن سایەق کابرایەکم سایەق ترێن دەچم بۆ ئێران نەفت دەبەم مانجێ جارە دەچم ئیستا سەیارەکەم لە باشماغە دێمەوە کارو کاسبی نیە دێمەوە دەبم من سایەقی خەڵکی نێمە دێنەوە شەش وەرەق مانجێ شەش وەرەقە وەردەگری شەش وەرەقە بە چی دەین خۆمان و مەعیشەتەکەمان و پارە پوڵەکەمان و دەبی بیدەین بە کرێ خانی بیدەین بۆوە. زیاتر بەحسی ژیانی ئەمڕۆیە. بۆچی پیاو زیاتر مەسەن باسی ژیانی ئەمڕۆ و سیاسەت و ئەوانە ئەکا؟ لەبەرئەوەی وڵاتەکەمان لە ناو سیاسەت دایە ناو فرە حزبی دایە ناو فرە فکر دایە ناو فرە سیاسەت دایە بۆیە. ئەی ژنان باسی چیەکەن؟ ژن تا ژن هەیە هەیە زیاتر مەسەن باسی ئاڵتون و مەسەن ئەو شتانە دەکا کە مەسەن ناو کۆمەڵگا باوە زیاتر ژنیش هەیە نا مەسەن ئێستا هی خۆم حەزم زۆر لە ئاڵتون نیە. ئیتر زۆر مەسەلە هەیە هەر یانی هەر کاتە و مەسەن مەوزوعێک باس دەکرێت جل و بەرگ ژیانی ئەمڕۆ زیاتر ژن باس سیاسەت ناکا لەم وڵاتە. بۆچی ژن تاقەتان نیە باسی سیاسەت بکەن منیش مەبەستم ئەوەیە. ئەخە لە وڵاتی ئێمە زیاتر یانی چۆن بڵێی ژن مەسەن پیاو وای لێ هاتووە یانی ژن وای لێ هاتووە کە پیاوکە دەستی بەسەردا زاڵە دەڵێ مەسەن تۆ نابێ مەسەن لە باس سیاسەت کەی لە مەسەن لە ڕاگەیاندنا دەرکەوی. باشە پرسیارێ لە تۆ ئەکەم ئەگەر مێردەکەی تۆ ئێوارەی کاتەوە ماڵەوە باسی سیاسەتی کرد تا چەنێک تۆ گوێی لێ ئەگریت لە سیاسەکەیان پێ ئەڵێی توخوا باسی سیاسەت مەکە زۆر بێتاقەتم. نا گوێی لێ ڕاگرم بەس تا حەدێک نا زیاتر مەسەن هەموو ژیانم ببێتە ئەوە مەسەن هەموو ڕۆژێ سیاسەت سیاسەت سیاسەت. بەخوای زۆرین یەعنی باسی گەنج و شتی خۆمان دەکەین زۆرین یەعنی باسی ڕۆژ ڕۆژێک دەکەین کە برێن ژنی بینی چینە ڕێی خۆمان کوڕەکان باسی واکەن بەڵێ زۆرین یەعنی برێن باسی ژیانی خۆمان دەکەین برێن هاستە گیری دەگەر ئافرەتێکی بکەینەوە ئافرەتێکە بخۆمان ڕامان لێبی یان خۆشەویستی بکەین یان ڕامان لە خۆشەویستی نییە یان بڕوامان پێ نییە. وەڵایی بەداخەوە ئەوڕۆ بەس باسی پارە و ماری دنیایەیە بەڕاستی ژیانەکەم بوویتە مادیات ئەوەندەی من هەستم پێ کردبی لەباتی خۆشەویستی و ڕێزگرتن لە ئینسان خەڵک بەس پارە و مادیات و باسی ژیانی دنیا دەکات وابزانم ئافرەتیش زیاتر بەس باسی زێڕ و مالی دنیا دەکەن. ئەو باسانەی کە پیاو ئەیکا بەیەکەوە چیە؟ وەڵایی من بەڕەی من ئەو پیاوانە هەست کەس واخە لەسەر بابەتی خۆی یانی زیاتر زیاتر بۆ ئەمڕۆ زیاتر لەسەر حکومەتە حکومەت چۆن دروستە بێ حکومەتێکی بنکە فراوانە بێ تاگلایەنە بێ بەڕاستی سەکە زیاتر لەو کاتەیە زیاتر باسی حکومەت دەکرێ وەڵاهی زیاتر هەر لە لە زەمانەوە زیاتر پیاو زیاتر لەگە سیاسەتە زیاتر بڵێن لەگە سیاسەتە زیاتر تێکەڵاو بۆ و زیاتر بەرەو سیاسەت و جەنگی جیهانی و هەر جەنگێ بکرێ زیاتر پیاو بەشدارە بێ نەک ئافرەت. بە زۆری پیاو باسی دەرەوەی بازاڕەکە بڵێن بە زۆری هیوایەتی سەیارەیە و هیوایەتی سەفر و سیاحە و ئەمانەیە ژنانیش بە هیوایەتیان بەڕاستی ڕاکەنە ناو قەیسەری بۆ ئاڵتون. ژن کە کۆ بێتەوە دوو ژن بێکەوە کۆبنەوە باسی چیەکەن زیاتر؟ وەڵا هەر مەوزوعەک کە مەسەلەن ئەو وەختە گرینگ بی باس دەکەین. زۆربەی ژنەکان ئەڵێن ئێمە باسی ئاڵتون یاخود باسی ڕۆژانەی خۆمان یاخود باسی خەرجی ڕۆژانە یاخود باسی جلوبەرگ ئەکەین. پیاوەکانی زۆربەی زۆریان ئەڵێن بۆیە پیاو باسی سیاسەت ئەکات لەبەرئەوەی لە مێژەوە پیاو هەر خەریکی سیاسەت بووە. لەگەڵمان ئەبن لە پاش ناوبڕێکەوە ئەگەڕێینەوە بۆ لاتان.